لسنوری قضای پشدرو لە هەردوو کۆمیتەی ڕێکخستنی قەڵاتجێ و کۆمیتەی ڕێکخستنی قەندیل لە ناحیەی سەنگەسەر بە بۆنە یادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێڕەسمی تایبەتی یادی دامەزراندنی حیزبی شەیدان بەڕێوە چوو کە تیایدا پێشوازی لە کەسوکاری سەربەرزی شەیدان و نوێنەری حیزب و لە ناسیاسیەکانی سنوورەکە کراو ئەندامان و دۆستانی یەکێتیش ئەوەیان دووپات کردەوە کە کادیری بۆ وەفای ڕێبازی یەکێتی دەبن و شانازیز بۆەوە دەکەن کە لە حیزبێکدا ئەندامن کە خاوەنی زۆرترین شەید و قوربانی و داستان و تۆماری مێژوویە مان چەپکە گوڵەکەی مام جەلال بەدەستەوە بگرین و یەکێتی نیشتیمانی کوردستان خاوەن خەباتێکی دوور و درێژ و ڕابردوێکی پاک و میلەتی کوردیش ئێستا چاوی بڕیوەتەوە یەکێتی نیشتیمانی کوردستان بۆیە حەقا هەموو لایەنە سیاسیەکانیش ناکۆکیەکانیان لەم سەردەمەدا بەلاوە بنێن و ئەم هەلە زێڕینە لە دەست خۆیان نەدەن و هەوڵ بدەن بۆ بەدەستهێنانی حکوومەتی سربەخۆ و مافی گەلی کوردمان کە سەدان ساڵە کورداوای دەکا ئەو یادە یادێکە کە هەر شتێکی وە ئاسان نییە یادێکی مەحاڵ بووە شەو کراوە بە ڕۆژ چۆن شەو کراوە بە ڕۆژ ئەو کاتێک کە شەو کراوە بە ڕۆژ هەموو دنیا پێوە بوو کە کورد ناتوانێت شۆڕش هەڵبژێنێتەوە بەڵام حەکیمی جنابی مام جەلال وای کرد کە شەوی کرد بە ڕۆژ لەم ڕۆژە پیرۆزدا پێویستە هەموومان سەر ڕێز و نوازش بۆ شەیدان دانەوێنین پێویستە لەم ڕۆژەدا یەکێتی ببێتە سمبولێک جارێکیکە وەکو ساڵانی پێش و جارێکی نوێ بوونەوە یەک تازەگەریەک بە خۆیدا بکاتەوە لەبەرەوەی کادیران و هەڵسۆڕاوانی یەکێتی هەموویان چاوەڕێشتی زۆر گەورەن لە یەکێتی یەکێتی حیزبی شەیدانە یەکێتی حیزبی نوێ بوونەوەیە حیزبی دیموکراسیە حیزبێک کە سەلماندوویەتی لە هەموو کات و ساتەکان گونجاندن و خۆی گونجاندووە دەبێ هەروابێ دەبێ بە حزووری مام جەلال ئەوانەی کە ماون ئەوانەی کە جێبەجێ نەکراون ئیشەڵا بۆ میلەتەکەمان بۆ بە ئاواتی هەموو تاچێکمان بە ئاوات بگەین ئیشەڵا پیرۆز باایی لە سەردەم خەڵکی کوردستان و یەکێتەکان بە تایبەتی دەکەم چووکاتی یەکێتی خاوەن دەیان شەید و سەروەری لەو بۆ ئەم کوردستانەی داوا و پێویستە لە یادی دامەزراندنی یەکێتی هەموو حیزب و لایەنەکان بیکەنە بۆنەیەکی نەوەک تەنها حیزبی بیکەنە بۆنەیەکی نەتەوەیی ئێمە وەکو گەنجێکی دڵسۆز بچووکترین خزمەت کە بتوانین بە ڕێبازی پیرۆزی مام جەلال پێشکەشی کەین دروستکردنی ئەو وێنەیە بوو وەکو خزمەتێکی بچووک زۆر خۆشحاڵ بووین وێنەکان دروستکە لەسەر ئەرکی خۆ تەنها خزمەتێکی گچوو وەفادارێکی گچکایە بۆ ڕێبەری گەلی کورد جەنابی مام جەلال چالاکەکانی سنووری قەزای پشدەر بۆ یادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان بە پەردەلادان لەسەر وێنەی هەواڵ مام جەلال کۆتایی هات لە ناحیەی ژاراوە کە ئەندامانی سەرکردایەتی و لێپشاوانی تری حیزبی و کەسوکاری سەربەرزی شەیدان ئامادەی بوون و هەمووان لە حزووری سەرۆک تاڵەبانی بەڵێنی وەفاداریان بۆ حیزبەکەیان دووپات کردەوە هونەر ڕەسوڵ گەلی کوردستان دەڤەری پشدەر